لە ڕێزمانە فێریان کردم ژن یەک بڕگەیە لە عینە پێیان وتم سەر بە مەکرە و سێوی دەستی بەتەفرەیە لە نەریتە هەموو دەستەی هەر نەفرەتە پێکەنینی پڕ لە تاوان و دەلەسەیە لە ڕێوبانە وریایان دەکردمەوە بۆی مەڕوانە ئەو مین ڕێژکراوی عەورەتە یا قرتاڵەی غەریزەیە. لە شعرا ژن فریشتەیە چاوی مەستی پڕ تەلیسمی جوانیە بە ژنوباڵای هەیکەلی یۆنانیە لە ڕۆمانە گۆرکی دەڵێ ژن دایک ئەو سەرقافڵەیە لە ئەمڕۆدا ژن بۆی هەیە ببێت بە هەور و بەسەر ئەفریندا ببارێ ببێت بە خۆر و لە قەندیلەوە هەڵبێ ببێ بە مانگەشەوی خوایی و شەرابی چریفە بە ئێوارانی مەهابادا بڕژێنێ لە ئەمڕۆدا ژن لە مامێکی جادووییە چەندە بیبڕن بیسووتێنن سیمرخاسە لە سوتماتی خۆیەوە سەردەردێنێ و دیسانەوە دەژێتەوە. بە شایەتی جەرگی هەڵقرچاوی مێژوو ژن گەورەترین ستەرگەیە زۆر گەورەتر لەوەی هەیە ئەگەر دەقیشی پێبگرن وەکو گەردوون ئەو هێشتا هەر لە جوڵەیە ئەو هەر هەیە